لە پارێزگای هەڵەبجەوە دەچینە پارێزگای هەولێر و بە شێوەیەکی ڕاستەوخۆ ساڵح هەرکیمان لەگەڵدایە. ساڵح بەیانی باش، پێمان بڵێ کەشوهەوای هەولێر چۆنە؟ سەرما کاریگەری نییە بۆ سەردەستێ؟ سڵاوت لێ بەهێرش سڵاو لە بینەرانی کێنێن. بەڵێ، سەرەتا وەکو خۆت گوتە دەستیشم هەندێک باشە، ئەمڕۆ دوو ڕشتێ دەپەڕێت، بەڵام هەندێک باشە. سەرماکەشی کاریگەریکی زۆر لەسرە، بەڵام زۆر جل و بەرگشم لە بەرە کە کاریگەری نەکاتە سەر دەستم. بەڵێ، لە کەشوهەوای شاری هەولێرەوە دەست پێ دەکەم کە کەشوهەوای شاری هەولێر تەنها بارانەوە دوورە لە بەفرەوە، تەنها لە ناوچە شاخەویەکان و ناوچە بەرزایەکان وەکو مەسیف سەلاحەدین و شەقڵاوە بەفر باریەوە، بەڵام لە شاری هەولێر بەفر نەباریەوە، تەنها باران لە شەوی دیەوە دەستی پێ کردو و بارانێکی باش و ئەمڕۆ کەش بارانێکی بەنمە دەست بەرەبیانی ئەمڕۆ بارانێکی نمە بەخۆرتە دەستی پێ کردووە، تاکو ئێستاش بەردەوامە، بەڵام بەفر نەباریەوە. بە گوێرە پێشبینەکانی کەشەوە تەنها لە شاری هەولێر بەفر نابارێت، بەڵام لە ناوچە بەرزایەکان بەفر دەبارێت. بەڵێ، لە کارچاڵەکانی تر دوێنێ شەو وەزیرانی هەریەکە لە بەلجیکا و هۆڵەندا و لوکسمبورگ لە ڕێگەی فرۆکەخانەیە دەوڵەتی شاری هەولێرە گەشتنە شاری هەولێر لەلایەن سەرۆکوەزیرانی حکومەتی هەرێمی کوردستان و پێشوازیان لێکراوە هۆکاری سەردانەکەیان بۆ ئاگاداربوون لە ڕەوشی موسڵ و چونەتی ڕوبەڕووبوونەوەی هێزەکانی پێشمەرگە و سوپای عراق لە شاری موسڵ بۆ چەکدارانی داعشوە، چونەتی ئاگاداربوون لە ڕەوشی سەربازی و چونەتی گەیاندنی هاوکارە سەربازیەکانی ئەو سێ وڵاتە لە ڕێگەی حکومەتی هەرێمی کوردستانەوە. و هەر ئەمڕۆ زانکۆی جیهان پەردە لەسەر شەهیدی فەرماندە شەوکەت ڕەمەزان دۆستکی کە لە میحوەری خازر لەلایەن چەکدارانی داعشەوە شەهید کرا. ئەمڕۆ کەم بە مەراسیمێکی شایستە پەردە لەسەر پەیکەری شەهید لە زانکۆی جیهان لادەدرێت. و هەر ئەمڕۆ وا بڕیارە کاتژمێری یانزەی کەمێک پێش میانەی کەمێکی تر شاندێکی دیبلۆماسی گۆڕان سەردانی باڵوێزخانەی رووسیا بکات بۆ زیاتر پتەوکردنی پەیوەندی دیبلۆماسیەکانی هەردوو وڵات. و هەر ئەمڕۆ لە پانەلێکی ئینستیتوتی ئەمریکیدا کە بۆ ژمارەیەک لە وەزیرانی هەرێمی کوردستان و کۆنسوڵخانەی ئەمریکا ساز دەکرێت، لەم پانێڵە دەباس لە ڕەوشی ئابووری و چۆنەتی دۆزنەوە ڕێگە چارەیەک بۆ ئەو قەیرانانەی کە لە هەرێمی کوردستان دروستکران و چۆنەتی کۆتایی پێهێنان بە ڕەوشی ئابووری لە هەرێمی کوردستان. ئەم پەنێلە بەڕێوە دەچێت لە شاری هەولێر. تاوەکو ئێستا ئەمە کارچاڵەکانی شاری هەولێر هێرش. سوپاس بۆ زانیارییەکانت ساڵح هەرکی. پەیامنەری کێنێن لە هەولێرەوە لەگەڵمان بوویت؟